بینەرانی بەرنامەی کۆمەڵە و سوڕاوان سڵاوێکی گەرمتان پێشکەش لەگەڵتانم بۆ پێشکەشکردنی ئەڵقێکی تر لە بەرنامەی کۆمەڵە و سوڕاوان کە قسە و باسێک بێت لەگەڵ هاوڕێی کەریم ئەمانی ئەندامی کمیتەی ناوەندی کۆمەڵە سەبارەت بە ئامانجی هاتنی ئیبراهیمی ڕەئیسی سەرۆککۆماری ڕژیم و کۆمەڵێک لە وەزیرەکانی ڕژیم بۆ کوردستان و ئاکامەکانی ئەم هاتنە تکایە لە درێژەدا هاوڕێمان بن هاوڕێی کەریم ئەم کاتتان باش زۆر بەخێر بێن بۆ بەرنامەی کۆمەڵە و سوڕاوانی ئەم هەفتەی تەلەڤیزیۆنی کۆمەڵە ئەم کاتی ئەوش باش هاوڕێی گوڵناز زۆر سپاس و سڵاو لە بینەرانی عزیزی تەلەڤیزیۆنی کۆمەڵەش زۆر سپاس و بەخێراتن تەگەم دووبارە ئایا بەڕاستی ڕەئیسی بە ئامانجی کردنەوەی پرۆژە بۆ کوردستان هاتبوو بەڕایەوە ڕاستەکەی ئەگەر لە وڵاتێکی نۆرماڵ یان بڵێن دەسەڵاتێکی نۆرماڵ بەسەر وڵات دازاڵ بایە هاتنی سەرۆککۆمارێک بۆ ئوستانێک بۆ شوێنێک لە وڵاتەدا بێگومان دەبێت جۆرێک ئیستیقباری لێبکرێت بە پێشوازیەوە بچن وە جگای دڵخۆشی و ئومێدی دانیشتوانی ئەو ناوچانە بێت بۆ یەکە تەبیعەتەن سەردانی سەرۆککۆمارێک بەرپرسێکی یەکەمی وڵات بۆ مەبەستی خزمەتگوزاری بۆ پێراگەیشتن بە کەم و کوڕیەکانی ئەو ناوچانە زیاتر بۆی لە نزیکەوە شاهیدی کەم و کوڕیەکان و مشکلاتی ژیانی خەڵک لە نزیکەوە بێت سەردان دەکات و لەگەڵ خۆشیدا تەبیعەتەن پێشتر کۆمەڵێک پرۆژە و شتە لە ئارادا دەبێت و دەچێت سەردانی ئەو پرۆژانە دەکات ئەوانەی کە تەواو دەبێت ئیستیقاحی دەکات دەیانکاتەوە ڕەنگە وعدە و پێشنیاری کۆمەڵێک پرۆژە و خزمەتگوزاری دیکەش لە دوای خۆی بەجێ بێڵێت بەڵام زۆر بەداخەوە لە ئێران و لە ژێر دەسەڵاتی ڕژیمی کۆماری ئیسلامیدا و بەتایبەتی سەرۆککۆمارێکی وەکو ڕەئیسی ئەوە نەک هەر چاوەڕوان ناکرێت بەڵکە بە پێچەوانەوەیە دیارە ڕژیم نەک هەر لە کوردستان بەتەوە لە تەواوی ئێراندا هیچ پلان و بەرنامەیەکی دڵخۆشکەری بۆ خەڵک پێ نییە لە باری ئابووری و خزمەتگوزاری و گەشە سەندن بە ناوچە جۆرە جۆرەکانی کوردستان لە هیچ بوارێکەوە چون بۆ خۆی غەرقی گرفت و مشکلاتی ئابووریە لە باری ئابووریەوە لەو پەڕی خراپیدایە یعنی گرانی تەوەڕۆم وەزئیەتی خراپی ئیقتیسادی وڵات هەمووی ئەمانە بەیانگەری ئەوەن کە سەرۆککۆمار بۆ هیچ کام لە ناوچەکانی ئێران کە سەردان بکات ناتوانێت لە هەگبەیدا شتێکی بۆ خەڵک پێبێت کە بتوانێت لە گرفتەکانی خەڵک لە چاوەڕوانەکانی خەڵک کەم بکاتەوە و بەتایبەتتر ئەوەی کە بۆ کوردستان شتێکی ئەوتۆی پێبێت ڕژیمی کۆماری ئیسلامی هەر لە سەرەتایی هاتنە سەرکاریەوە بۆ کوردستان لە کوردستان وەکو هێزێکی داگیرکەر نەک وەکو حکوومەت یا دەسەڵاتێکی قبولکراو لە کوردستان بەرخوردی کردێ بەڵکو وەکو هێزێکی داگیرکراو بە زەبری زۆر و بە هێز و بە میلیتاریزەکردنی ئەو ناوچەیە توانیوێتی دەسەڵاتی خۆی بەسەر ئەو ناوچەیەدا بسەپێنێت لە تەواوی ئەو ساڵانەدا هەر بەو دەلیلەی کە لەلایەن خەڵکەوە وەرنەگیراوە و ڕژیم نەیتوانیوە هیچ کات بە غەیرەزەوەی کە بە چاوی ئەمنیەتی تمەشای ئەو ناوچانە بکات نەیتوانیوە وەکو بەشێک لە ناوچەکانی دیکەی ئێران وەکو میلەتی بەشێک لە میلەتی ئێران چاو لە خەڵکی کوردستان و ناوچەی کوردستان بکات بەڵکە هەمیشە بە چاویکی ئەمنیەتی بەرخوری کردووە بەو ناوچەیە بە خەڵکی کوردستان هەر لەو ڕووەوە هەمیشە وەک دەڵێن زەوی لە ژێر پێی ئەو ڕژیمەدا لە کوردستان داغ بووە ئەگەر بۆ ساتێک غەفڵەتی کردبێت لەوەی کە فەزایەکی کراوەی دابێت یا هەر فرسەتێک بۆ خەڵک ڕەخسا بێت و توانی بێتیان لەو دەرفەتە ئیستفادە بکەن کوردستانیان لە ڕژیم کردوەتە جۆرێک جەهەندەم بۆیە من بەم پێشەچیانەوە بەم لاحزانەوە دێمە سەر ئەوەی کە ئایا بەڕاستی سەردانی ڕەئیسی بۆ کوردستان مەبەستی ئابووری بوو مەبەستی خزمەتگوزاری بوو یا دەتوانێت مەبەستی دیکەی لە پێش بێت بۆیە من پێم وایە نا بەڕاستی لەگەڵ ئەوەی کە تەبیعەتەن بۆ تەبلیغاتی خۆیان پێویستە هەر جارە لە سەردانەکانیدا بۆ هەر ناوچەیەک پێویستە هەندێک شت کاتە بیان و وەکو کردنەوەی چەند پرۆژەیەکی
وەک پرۆژەی سەد و ڕێگە و بان و ئەم جۆرەشتانە دەکاتە بیان و دەکاتە بێستا هەدیەک بۆ سەردانەکەی بۆ خەڵکی ئەو ناوچانە لە کوردستانیش زاهیرەن ڕواڵەتی سەفەرەکەی بۆ ئەو بووکە لە سەردانی پارەکەیدا کۆمەڵێک وەعدە وەعیدیدا کە مجموعەیەک یا بەشێک لەو پرۆژانەی کە لە چەند ساڵی ڕابردوودا بە هەر دلیل دیارە زۆرتری دلیلی ئابووریە و بەشێکی دەگەڕێتەوە سەر ئەوەی کە ئەمدەن نانەوێت لە کوردستان خزمەتگوزاری پێشکەش بکەن و ژیانی خەڵک بگۆڕن. بۆیە بەو ناوە هاتووە کە سەردانی ئەم ئاخری بەتایبەتی بۆ ئەوە بوو کە بێت مجموعەی لەو پرۆژانە بەئیستا تەنافەکەیان بقرتێنێ یا ئێستا ئیفتتاحیان بکات کە پرۆژەکان ئەوەی کە دوو پرۆژەی زۆر بەرچاو بوو لەلایەن ئەوانەوە بەزاهر یەکیان فرۆکەخانەی سەقز بوو و یەکیان بەئیستا ئیفتتاحی ڕێگای ئاسنی هەمەدان بۆ سنە. من ئەوە بڵێم ئەو فرۆکەخانەی کە لە سەقز بەخەون کراوەتەوە و ئێستا دەتوانێت خزمەتگوزاری پێشکەش بکات و ئاسانکاری هاتووی چۆ بۆ خەڵک دابین بکات زیاتر لە 50 ساڵە، یعنی بەر لە ئینقلاب بەر لە بێستا شۆڕشی 57 ئەو پرۆژە لە سەقز بوو و نەخشە و تەرح و شتەکەی درابوو، بەڵام بە زۆر دلیل ئەو بێستا تەرحەوە دوا دەکەوت و ئەو پرۆژەوە دوا کەوت هەتا حدودەن بیست و چەند ساڵی لەوە پێش لە سەردەمی بێستا سەر کۆمارەکانی دیکەدا مجموعەیە کاری تێدا کراوە، بەڵام بازم ئەو پرۆژەی ڕاوەستا هەتا ئەم ئاخرانەوە دەم ڕۆژاندا لە بێستا سەردانی ئەم ئاخری ڕەیسیدا زاهیرە فرۆکەخانەکەیان کردوێتەوە. منظورم ئەوەیە شتێکی زۆر سەیر و سەمەرە بۆ خەڵک لەوێ نەکراوە بۆ دواتر ئەو مەسەلەی ڕێگای ئاسنیش تەنانەت لە هەمەدان بۆ سنە ئەوەش لانی کەم 18 ساڵەوە پێش قوڵەنکەی لێدرا دەستی پێکرا، بەڵام تا بڵێن نیوەی یا 16 سەدێکی پرۆژەکە بەرەو پێش چوو بوو ئەنجام درابوو، ئیتر باقییاوە نیوەکارە مابووە. ئەلبەتە ئەوانە بەرجەستترین نمونەکانن، ئەگینە نمونەی ئاوال لە کوردستان و لە زۆر شوێنی دیکەی ئێران بەرچاون کە بە دەلیلی وەزعیەتی خراپی ئابووری و ناکارایی خود حکوومەتەکان یا بێستا سەر کۆمارەکان و کابینەکانیان ئەو پرۆژانە ئەنجام نەدراون بەرەو پێش چوون و خودی دواکەوتنی هەر پرۆژەیەک بە دلیلەوەی کە هەزینەیەکی زۆری لە سەرەتادا تێدا سەرف دەکرێت، بەڵام بۆ ماوەیەک کە ماوەیەکی چەند ساڵیش وەختێک ئەو پرۆژێ دەستی لێ هەڵدەگیرێ ڕادەوەستێ تەبیعەتەن ئەوە بازدەهی زیانی هەیە، زیان دەگەینە بەو سەرمایەگوزاریە بەو هەزینەی کە لەو پێناوەدا خەرج کراوە. لە هەر سوورەتدا لە چەند قۆناغدا بێستا ئەو دوو پرۆژەی کە باسم کردن بە سەرنجام گەیشتوون زاهیرەن. ئەوانش ئەڵبەتە لە وەهلەی ئەوەڵدا من دڵنیام لەوەی کە بەر لەوەی بێستا بۆ ئاسانکاری بۆ ئاسایشی ژیانی خەڵک و ڕفاهی خەڵک لە کوردستان بێت بۆ ئەوەی کە ڕێگای ترانزیت و هاموشۆی خۆیان بۆ کوردستان و بۆ ئەو دەوەرە خۆشتر بکەن، هەوەکو مەسەلەن لە ساڵانی سەرەتایی بێستا ئینقلابدا وەختە کوردستانی دەستی بەسەر کوردستاندا گرت زۆر لەو شوێنانەی کە هیچ کات ڕێگا نەبوون بە ئیسلام ڕێگای دروست کرد بۆ ئەوەی کە هێزەکانی خۆی هێزی سەرکوتگەری نیزامی خۆی بگێنێتە هەموو شوێنەکانی بەئیستا دووردەستی کوردستان و تاسەر سنوورەکان دەستڕەسی بە و شوێنانە بێت. بۆیە ئەمەش بەشێکی بەڕاستی ئاسانکاریە بۆ ترانزێتی خۆیان. ترانزێت بە چی مەبەست؟ دانی تۆ لە تەواوی ئەو تەمەنی ڕژیم لە کوردستان تاڵان و بڕۆی کردووە، یعنی ڕێگا خۆش دەکا بۆەوەی کە زۆر بە ئاسانی تر بێستا ئەو تاڵان و بڕۆ و دزی و بێستا ماڵ خواردن و ئەوەی کە تا ئێستا کردویتی لە کوردستان ئەوە درێژە پێ بدا بەشێکی زیاتر لای نەخۆیەتی، بەڵام بەشێکی خۆب و ئەرکی دەوڵەتە وەکو دەوڵەت کە لە خزمەت خەڵک دابێ کەەوە بەئیستا قەترەیەک لە دەریایەکە لە ئەوەی کە دەبێتە پێناوە بەئیستا خزمەتگوزاری گشتیدا بۆ خەڵکی. بەڵای زۆر سپاس هاوڕێکەریم. هەر بەپێی ئەو قسانەی کە خۆتان کردان، ئەگەر وایە ڕژیم بۆ بەم شێوەیە لەشکرکشی
وەزیر و بەناو سەرۆکۆمار دەکات بۆ کوردستان. خۆشتان ئاماژەتان پێکرد لە یەک ساڵی ڕابردوودا ئەمە دووهمین جارێتی تێ بۆ کوردستان. ئامانجی ئەسلی ئەوەی کە ڕەییسی تێ بۆ کوردستان بەڕایەوە هەر ئەوانەیە یان شتی تری لە پشتە. بێگومان شتی دیکەی لە پشتە، هەروەک گوتم ئەوانە ینی ئەو پرۆژانە ئەو بەشی ئابووری هەرچەند بۆ خۆی زاهرن لەم سەفەری دواییدا لە کۆبنەوەی ڕۆژنامەوانیدا دەڵێ متاسفم بە دەلیل ئەوەی کە سەفەرەکەم تەنیا جەنبەی ئابووری بووە بۆ کوردستان، من نەمتوانی وەکە بەرنامەی دیدار و چاوپێکەوتنم لەگەڵ جەماوەرێکی زۆرتری خەڵکی کوردستان بێت لە شارە جۆراجۆرەکان. بەڵام خب هەموو دەزانین کە بۆ تەنیا ئەو بەشەش لە کوردستانی بۆ ناوشاری کوردستان و بۆ کاتی هاتنە خواری لە فڕۆکەکە لانی کەم هەفتەیەک زیاتر دەشە و تەلاشیان کرد بۆەوەی مجموعەیەک لە بەیستدا بەکرێژیراوەکانی خۆیان لە هێزی سەرکرد لەوانەی کە متەوەهەمن هەتا ئێستا بەم ڕەژیمە لە شارە جۆراوجۆرەکانی دیکەوە بە وەسیلەی جۆراوجۆر بەیستدا ئینتقالیان دان و لەوێ متەمەرکزیان کردن بەوەی لە کاتێک کە لە فڕۆکە دێت خوارێ هەردیە خەل چەند وێنەیەک بگرن کە ئەمە پێشوازی لە سەرۆککۆمار کراوە. بۆیە بۆ خۆی شاهیدی ئەوە بوو دەرچی بەوە کرد کە لە کوردستان بەڕاستی پێشوازی لێ نەکراوە ئەو جۆرێکە چاوەڕوان دەکرێت، هەر بۆیە وای تەوجی کرد ئەو جەماوەرە کەمەی کە لە دەورێتی دلیلی ئەوەیە کە ئەو سەفەرەکەی ئابوورییە بەرنامەڕەزی تەواوی نەکردووە، نەیتوانیوە لەگەڵ خەڵکێکی زۆر چاو پێکەوتن بکات. ئەمە ڕواڵەتی سەفەرەکەیەتی باری ئابوووریەکەی یاکردنەوەی ئەو چەند پرۆژەیە، بەڵام لە پشتی ئەوەوە واقعیت ئەوەیەکە لە تولی یەک ساڵدا دوو سەفەر دەکا بۆ کوردستان لە دوو مەختەی زۆر حساس و هەستیاردا. سەفەری سەرەتایی بۆ کوردستان لە کاتێکدا بوو کە ئاخێزی بەیستا ژنژیان ئازادی شۆڕشی ژینا لە ئارادا بوو، کوردستان ببووە یەک بورکانی ئاور بۆ ڕەژیم و ڕەژیمی هەتا لێواری سەرنگونی برد، یعنی کاریگەریشی لەسەر بەیستا منتەقەکان و شوێنەکانی دیکەی ئێران دانا کە ڕەژیم بەڕاستی ترسی مەرجی لێنیشت. کاتێکە تۆزێک شرایطەکە ئارام بووە، تۆزێک خیابانەکان چۆڕ بوون، جورئەتی کرد بۆی کە سەردانی بێستا کوردستان بکە و لە نزیکەوە باردۆخەکە ببینێ، لە نزیکەوە زەعف و کەم و کوڕیەکان و لە عینی حاڵدا ئەو پێداویستیانەی کە بۆ بەرەو ڕووبوونەوە لەگەڵ شرایطهایشی ئاوا حاد پێویستن ئەوانە هەڵ بسەنجێن و بێستا ڕیزبەندی بکەن و لەسەری بەرنامە ڕیزی بکەن. ئەم سەفەری دوایەشی لە کاتێکدایە کە هێندر لە بسا ساڵۆگەری ئەو خیزشە ناگوزارێت، یعنی حدودەن مانگونیوە دوو مانگ تێپەڕ دەبێت لە ساڵیادی ئاخێزی ژینا و هەر لەو بێستا ساڵیادەشدا کوردستان یەکێک بوو لەو ناوچانە لەو منتخانەی کە زۆر حساس بوو بۆ ڕژیم. ڕژیم هات یعنی بە شێوەیەکی زۆر غیرە نۆرمال لە هیچ کوێی دنیا ئەوە بەرچاو ناکەوێت، ئەوە چاوەڕوان ناکرێت ئەوەی کە ڕەژیم بۆ ساڵیادی مەرجی کەسێک یا بۆ چوونە سەر بێستدا گڵکۆی کەسێک خەڵکێکە بیانەوێت لە ساڵیادەکەیدا یا ڕێزی لێ بگرن یا ساڵیادێکی بۆ بگرن، ئەو هات بە تانگ و تۆپ و بە چەپوچۆڵێکی بێپایانەوە هاتە ناو شارەکان بۆ نمونە شاری سەقز و سنە و ئەوانەی میلیتاریزە کرد و لە هەمان کاتیشدا تەواوی شارەکانی بێستا پڕ کرد لە هێزی سەرکرد بە جۆرێکە نەفەسی لە خەڵک بڕی. بۆچی؟ بۆەوەی کە نەستنە سەرگۆری شەهیدەکانیان، نەستنە سەرگۆری ژیانبەختکردووەکانیان و نەستنە سەرگۆری ژینای جوانە مەرگ کە بە دەستی خۆیان بە قەتڵ گەیشت. بۆیە ئەم سەردانە لەو شرایطەدایە کوردستان هەمیشە ئاوە مەوقعیەتێکی بووە بۆ ڕەژیم، هەمیشە و دایم هەروەک گوتم بورکانێکی ئاگر بووە کە لە هەر کاتوساتێکدا سزە لە ڕەژیم هەبەستێنێت. بۆی لەم کاتەشدا بەڕاستی بە دەلیلی ئەوەی کە هاوکاتیشە لەگەڵ بارودۆخی ناوچەکە بە تایبەت شەڕی حماس و ئیسرائیل ئێستا لە ئارادایە و ڕەژیم لە سەربەزیرەکانی خۆی بێستا لە دەرەوەی سنوورەکان بەردەوامە خۆی هەست بە مەترسیەک دەکات، یعنی بێگومان دەڵێت ئاگرسوورە لەم بەدوورە، لەو بەدوور نییە بە دەلیلی ئەوەی کە سەرزیوەکانی ئەوە دەڵێت دەستێوردانەکانی ئەوە دەڵێن بەیستا هێزە نیابەتی و بە وەکالەکانی لە ناوچەکانی بەچرا منتەقەدا و لە ناوچەکەدا ئەوە دەڵێن
هەر بۆیە ئەو لەم سەفەرشدا دیسانەوە هاتبوو کە زعفەکانی بێتا پێگەی خۆی لە کوردستان هەڵسەنگێنێت هێزی بەرامبەرەکەی کە خەڵکی مۆعتەرزی کوردستانە خەڵکی وژیان هاتووی کوردستانە خەڵکێکە کە تینوون بە خوێنی ئەم دەسەڵاتەوە بێزارن لێی نەک هەر بە قەولی خۆی ئیستیقبالی گەرمی لێ نەکراوە وەک دەڵێ یا وەکو قەڵەم فرۆشەکانی پێیدا هەڵدەڵێن و دەڵێن کە چاوی زیدی ئینقلاب کاڵ بووە نائومیدیان کردن بێستا ئەو ئارەزووی زیدی ئینقلاب بەدی نەهات یانی ئەوەی کە مەسەلەن توانیوانە چەند سەد نەفەر لە دەوری سەرو کۆمارەکەیان کۆ بکەن ئەو چوون بۆ ئیستیقبالی مەزنوە وەختێک ئەوەندە تەوەقوع یعنی بۆ خۆشی دەزانێت کە ڕژیمەکەی دەسەڵاتەکەی حاکمیەتەکەی وە بەتایبەت چێرەی دزێوی خۆی لە کوردستان چەندە جێگە و پێگەی هەیە بۆیە تەنیا قەناعەتی کردووە بۆی کە مەجموعەیەک لە خۆفرۆشان و لە مەلا و ئاخوند و بێستا ئیمام جومعە و بەرپرسانی نیزامی و ئەمنیەتی خۆی لە دەوری خۆی کۆ کردێتەوە بە نێوی خەڵکی کوردستان بە شێوەیەکی ڕیاکارانە تاریف و تەوسیف لە پێشوازی و تەشەکر و سوپاسگوزاریان دەکات بۆیە ناب بەڕاستی سەفەرێکی ئەمنیەتیەوە لە پشتی ئەوەی کە بە زاهر لە ئەگەر لە شوێنێک لە دوربینێکدا زاهر بوو بیا ناو جەمعێکدا زاهر بوو بێت ئەوە جەنبەی زاهریەکەیەتی بەڵام لە پشتی پەردە لە نەخشە و پلانی ئەمنیەتیان هەیە لەگەڵ سەرانی ئەمنیەتی و مەسولینی ئیتلاعاتی مەنتەقەکە بێسا دانیشتن و چاوپێکەوتنی بووە ئامادەکاری کردووە بۆ ڕووبەڕووبوونەوە لەگەڵ هەر ئەگەرێک چون دەزانێت کە هەر ئاڵوگۆڕێک لە منتیقەکەدا لە ئێران بەتایبەت ئەگەر دروست بێت کوردستان یەکێک لەو شوێنانەیەکە بەر لە هەموو شوێنێکی دیکە پێی ڕژیم لێوەکانە دەکەوێتە لەرزەوە هێزە سەرکردەکانی ڕادەماڵدرێن وە کۆتایی بە داگیرکاریەکەی دێت لە ناوچێت بەڵای زۆر سوپاس هاوڕێی کەریم وەکو خۆشتان ئاماژەتان پێکرد کوردستان جێگەی ترسی ڕژیمەوە بە هەموو شێوێک هەڵدەدات کە خەڵکی شۆڕشگەری کوردستان کە ساڵێک پێش ئێستا بە شۆڕشی ژن ژیان ئازادی یان شۆڕشی ژینا پەیوەست بوون و دەنگی ئازادی و یەکسانی خەڵکی ئێرانیان گەیاندە جیهان سەرکوت بکات تا چەند توانیویەتی لەم بوارەدا سەرکەوتوو بێبڕایەوە وە سەرکوتەکانی ئیدامە بات دیارە ڕژیم هەر لە سەفحی ئێراندا لە دوای بێستا دەسەڵاتەوە گرتنی هەتا ئێستاشی لەگەڵ بێت ئەوەی کە توانیویەتی درێژە بە دەسەڵاتی بدات لە ئاستی ئێرانیدا ئەگەر چی بەشیشی زۆر لە ئێران و لە خەڵکی ئێران هەتا ئەم ساڵانەی دوایەش متەوەهەم بوون بە ماهیەتی ئەم ڕژیمە بەڵام لەگەڵ ئەوەشدا دەنگی ناڕەزایەتیەکی بەربڵاو هەمیشە لە ئاستی ئێراندا بووە هەر بۆیە ئەوەی کە تا ئێستاش دەوامی هێناوەوە بە زاهر سەرکەوتوو بووە لە مانەوەی لە درێژدەدان بە بەقا و ژیانی سیاسی خۆی هۆکارەکەی بوونی سەرکوتێکی لە ڕادەبەدەر بووە هەمیشە بە زەبری زۆر توانیویەتی بەسەر خەڵکی ئێران بە تایبەتی خەڵکەکانی بێستا حاشیەنشینەکان وەکو مەناتەقی وەکو کوردستان وەکو سیستان و بلوچستان و شوێنەکانی دیکە دەسەڵاتی خۆی زاڵ بکات لە کوردستان بە زاهر بەڕواڵە توانیویەتی بە زەبری زۆر حضووری هێزی نیزامی خۆی لە کوردستان بپارێزێت جێگیری بکاوە بەسەر خەڵکیدا بسەپێنێ و هەر لە سایەی ئەوەشدا ئیدارات و وەکو حکوومەتێک زاهیرەن ئیداراتی دەوڵەتی و بێستا ئوموراتی بەڕێوەبەرایەتی بەدەستەوە گرتووە بەڵام لە هەمان کاتدا کەمترین مەشروعیەتی لە کوردستان بووە یعنی نەیتوانیوە مەقبولیەتی خۆی لە کوردستان بەدەست بێنێ ئەوە زۆر مهمە تۆ دەتوانی بە زەبری زۆر وڵاتێکی دیکەی بێگانەش داگیر بکەی و ساڵها بەسەریدا حاکمیت بکەی دەستی بگری بەڵام ئەوەی کە دانیشتوانی ئەو ناوچەیە خەڵکی ئەو منتەقەیە چەندە قبولت دەکەن حضورت قبول دەکەن مەشروعیەتت پێدەدەن ئەوە زۆر گرینگە هەر وەک کوتم لە کوردستان هەر لە سەرەتاوە یعنی لەو کاتێک کە لە ئەوەڵین ڕفراندۆمدا نەیان بە ڕژیمی کۆماری ئیسلامی کرد هەتا ئێستاش بەڕاستی نەیان پێکوتووە قبولیان نەکردووە و هیچ متەوەهم نەبوون بە ماهیەتی ئەو ڕژیمە ئەگەر چی دەستاودەستی بەسەر چێرەکان و گۆڕینی ڕواڵەت و ڕوخسارەکان هەر چەند ساڵ جارێک ڕوویداوە بەڵام خەڵکی کوردستان بۆ خەڵکی هوشیار و خەباتکاری کوردستان گۆڕینی ڕوخسارەکانیش تەنانەت نەیتوانیوە ئەو کاریگەری دابنێ و خەڵک نسبەت بە ماهیەتی ڕژیم متەوەهم بکات هەر بۆیە
دەڕوانگەیە کەەوە بەظاهر وتم توانیویتی دەسەڵات و هەیمەەی بێستا نظامی خۆی بەسەر وڵاتدا زاڵ بکات، دیدی ئەمنیەتی خۆی بەسەر کوردستاندا زاڵ بکات، بەڵام لەباری مەعنەوی لەباری بێسا ڕوحیات و زێنێتی خەڵکەوە نەیتوانی ئەو تەسیرەدا بنێ و خەڵک قبولی نییە. ژێرپێی ڕژیم لە کوردستان هەمیشە و دایم داغە، هەمیشە و دایم بێستا بورکانیشی ئاورە و خەڵکی کوردستان لە هەر فرسەتێک کاربووکو لە ڕابدوژدا زۆر نمونیمان بەجستەیمان بینیوە لە داهاتوشدا لە هەر ئاڵوگۆڕێکدا کوردستانی شە لەو شوێنانە دەبێت کە ڕژیم گەورەترین زربەی تێدادەخۆ زیانی تێدادی بینێ. ڕژیم من ئەوەشی پێوە زیاد بکەم کە هەر لە پێناو بیستا لەڕابتە لەگەڵ ئەو پرۆژانەی کە بەناو خزمەتگوزارین ئەگەر چی وتم هەر پرۆژەیەک هەر خزمەتگوزاریەک لە هەر ئاستێکدا کەم و زۆر بۆ هەر ناوچەیەک بکرێت وەزیفەی دەوڵەتە، وەزیفەی حاکمیەتەوە دەبێت خزمەتگوزاری خەڵک بێت، بەڵام ئەم ڕژیمە لە کوردستان نەک خزمەتگوزار نییە، بەڵکە لەگەڵ ئەوەی کە ڕژیمیشی سەرکوتگەرە، لەگەڵ ئەوەی کە هێزیشی داگیرکەرە لە کوردستان لە هەمان کاتدا هێزیشی دز و تاڵانکەریش بووە لە تولی ئەو ساڵانەدا. تەواوی بێستا منابەی سەرزەوی و ژێرزەوی کوردستانی تاڵان کردووە، هەموو کانەکانی بە تاڵان بردووە. چ ئەوەی کە بەڕسمی لەناو لە پرۆژەکاندا بێستا دەیبینین، چ ئەوەی کە بە غیرڕسمی بۆ نمونە لە سەردەمی بێستا بنەماڵەی ڕەفسنجانیدا دیتمان کە زۆر بەیژر عەرزی مەسەل کوردستان هەڵدرایەوە، هەڵکەندراوە، ئەوەی کە تێیدا بوو بە تاڵانیان بردزیان. یعنی ئەوەی کە دەڵێم ئەو ڕێگاوبان و بێستا زاهرن پرۆژەی کردنەوەی قەتار و حتا فرۆکەوە بەشێکی زۆر کەمی ڕەنگە خەڵکی کوردستان بتوانێت لێی بەهرەمەند بێت، بەڵکە بۆ ترانزیتی خۆیەتی، چون زۆر بەداخەوە خەڵکی کوردستان بەڕادەیەك هەژار ڕاگیراون، بەڕادەیەك فەقر و مەینەتی و بەدبەختی تێیدا بێستا بەرچاوە، بێکاری تێیدا بەرچاوە، باری ئابووری خەڵک ئەوەندە خراپە کە زۆر کەم هەڵ دەکەوێت خەڵک بێستا بتوانێت بەفرۆکە لە سەقزەوە مەسەلەن بۆ شوێنەکانی دیکە پەرواز بکە و سەفەرەکانی دەتری فرۆکە و ئەنجامدایە بە قەتارێکی بێستا سەفەری شارەکانی دیکە وەکو مەرکەز و تاران و هەمەدان و شارەکانی دیکە بکات. ئەوە هەروەک کوتم زیاتر لە پێناو بێستا خدمەت بە دەسەڵاتی خۆی بەبوونی خۆی لەو ناوچەیە دەکا جا دواتر خەڵکی کوردستان لە بەعزێک لە بێستا مەزایەکەی دەتوانێت بەهرەمەند بێت. ئەوە یعنی زۆر شت لەو بابەتەوە هەیە کە هەموویان نەفی ئەوە دەکەن، نەفی ئەو ڕاستییە دەکەن کە ئەوان ئیدعای دەکەن وەکو ئەوەی کە دەتوانێت بێستا مەبەستیان خزمەتگوزاری و پرۆژەی ئابووریە بۆ کوردستان، بەڵکە هەدفیان ئەوەیە و خەڵکی کوردستانیش هەتا ئێستا متوهم نین پێی، بەڵکە لە فرسەت دەگەڕن، لە دەرفەت دەگەڕن بۆ یکە لە زووترین کاتدا کۆتایی بەم داگیرکاریە، بەم هەیمنەی نظامی و بیستا سەرکوتگەری و وحشیگەری ڕژیم لە کوردستان بێت. بەڵای زۆر سپاس هاوڕێکەریم. هاوڕێکەریم، هەڵوێستی خەڵکی کوردستان لە بەرامبەر ئەم هەڕەشە و تیر و نیشانانە کە کۆماری ئیسلامی ئەی کێشێ چی بووە تا ئێستا بەڕایەوە؟ هەڵوێستی خەڵکی کوردستان دەکرێت لە هەندێک بێستا مەختەی جۆراو جۆردا ئینسان هەڵی بسەنجێنێ وەکو دیاردە، وەکو نمونەی شارەیان پێ بکات. بۆی منە ئاخرین سەفەری کە بۆ کوردستانی دەکات، ئەگەر وەکو شارەکانی دیکە بەر لە ناوچەکانی دیکە چاوی لێ بکەی، یا وەکو کتم وەکو نۆرمێک سەر و کۆمارێک لە مەرکەزەوە دێ بۆ ئوستانێک سەردان دەکات، تەبیعەتەن دەبێت پێشوازی گەرم و گوڕی لێ بکرێ. بەڵام خەڵکی کوردستان سەر ڕای هەموو هەڕەشە و گوڕەشە و تەهدید و ئەوەی کە کردیان، ئەوەی کە بە زۆر جار زۆر بێستا ئەبزار بەدەستەوە دەگرن بۆ ئەوەی کە فشار بخەنە سەر خەڵک، خەڵک بترسێنن بۆ ئەوەی بەشداری لە ڕێوڕەسمیشیان مەسەلەن لە ئیستیقبال لە سەر کۆمارێکدایە، لە بەشداری نەکردن لە مانگرتن و لە بۆنەیەکی جۆراو جۆردا بەو ئەبزارانە بێستا متەوەسل دەبن. ئەم جارەش بۆ نمونە متەوەسل بوون بە زۆر لەو ئەبزارانە، بەڵام نەیانتوانی خەڵک وادار بکەن بەوەی کە ئیستیقبالێکی بەرچاو و بێستا جێگە ڕەزایەتی خۆیان لە سەر کۆمارەکان بکرێ، یا ئەوەی کە لە کاتێکدا بێستا کە خەڵک بڕیار دەدا مانگرتنێک بکات، ڕژیم بە تەواوی هێزیەوە بە لە تەواوی ئیمکاناتی سەرکوتوو ترس و تۆقاندنی خۆی کەڵک بگرێ بۆ ئەوەی کە خەڵک وادار بکات دوکانەکانیان بکەنەوە بێنە خیابان،
بە دەنگ بانگەوازی بەسا ماگرتن و ئەوی بە قولی ئەوان زیدی انقلاب و نسی هێزە سیاسەکانی کوردستان و نسن بەڵام خەڵک بە بێ گوێدانە ئەو هەرشە و گۆرەشانە لە ماڵدا دەمێننەوە دوکان و بازار دادەخەن یعنی ئەوە ئەوە دەگەیەنێ کە خەڵک هەڵوێستیان زۆر ڕۆشنە لە بەرابەر حضور و وجودی ئەم ڕژیمەدا هەڵوێستی خەڵکی کوردستان لە توولی ئەو چل و چەند ساڵی ڕابردوودا هەڵوێستێکی شۆڕەژێرانە بووە هەڵوێستێک بووە کە جێگای فەخرە بۆ ئینسان وەختێک باس لەو ڕابردووە باس لەو مێژووە دەکرێت و بۆ ڕژیم جێگای سەرشۆڕی و جێگای شەرمەزاریە کە ئاوا بەو شێوەیە چل و چەند ساڵە حاکمیەت دەکات بەسەر میلەتێکی ئاوە شۆڕەژێر و هوشیار و خەباتکاردا کە نەیتوانیوە بە هیچ شێوەیەک ئیرادیان بئێستا لێبستێنێت بە چۆکیان دابێنێەوە مەلکەج بەدەسەڵاتی زیدی ئینسانی خۆیان بکات بەڵێ زۆر سپاس هاوڕێکەریم وەکو خۆشتان ئاماژەتان پێکرد لە کوردستان ئەو خۆڕاگریە هەر بەردەوامە بەڵام شارەکانی دیکە ئەرکی خەڵکی شارەکانی تری ئێران لە بەرامبەر ئەم مەڵبەندەی شۆڕش مەنزورم کوردستانە چییە چۆن دەبێ ئەم مەڵبەندە تەقویەت و بەهێز بکرێ بەڕای ئێوە دیارە خەباتی خەڵکی کوردستان هەروە کوتم مێژوویشی دوور و درێژی هەیە لانیکەم لە دوای بێستا هاتن سەرکاری ڕژیمی کۆماری ئیسلامی و لە کوردستان ئەم خەباتە مدام بەردەوام بووە بەڵام زۆر بەداخەوە هەروەکو کوتم بە دەلیلی ئەوەی کە بەشێک لە خەڵکی ئێران بەشێکی بەرچاوی ئەڵبەتە تا ئەم ساڵانەش بە ماهیەتی ڕژیم متەوهم بوون و ئەو ڕەوایەتەی بە ئیسلا کە ڕژیم لە کوردستان و لە خەباتی خەڵکی کوردستانی بوو ئەوەی منتەقل کردبوو بە خەڵک و لە زێهنیەتی خەڵکدا زۆرێک جێگیر بوو کە زۆر بەداخەوە هەندێک جار بە ئیسلا بە دیدێکی منفی نیگەتیڤ دەڕواندرا خەباتی خەڵکی کوردستان هەر بەو خاترە جۆرێک فاسلەیەک بە ئیسلا ئەڵقەی پەیوەندییەک لە بینی خەباتی منتەقەکانی ئێران لەگەڵ خەڵکی کوردستاندا زۆر یان نەبوو یا ئەگەریش بوو زۆر لاواز بوو بەڵام ئیرادەی خەڵکی کوردستان بێستا مسەمەم بوونیان لێبراویان شێرگیریان لەسەر گەیشتن بە ئامانجەکانیان لەم ساڵانەی دواییدا خۆشبەختانە وە بەتایبەت لە سەردەمی شۆڕشی ژینادا توانی کە ماهیەتی شۆڕشگێڕانەی خەباتی بەرحەقی خەڵکی کوردستان بە ناوچەکانی دیکەی ئێرانیش بگەیەنێ و خەڵکی مەناتقی دیکەی ئێران لەوە بگەیەنێ کە ئەمە خەباتێکی حەقخوازانەیە خەباتێکی ڕەوایە خەباتێکی شۆڕەژێرانەیە خەباتێکی زۆر متەمەدنانەیە لە عینی حاڵدا نەگەڵ جۆرێک کە ڕژیم و بێستا دژبەرانی ڕەوایەتی دەکەن و ئەوە جۆرێک خۆڕکردنە چاوی خەڵک بووە چەواشەکردنی ڕاستی و واقعیتەکان بووە سەبارەت بە خەڵکی کوردستان بە خەباتی خەڵکی کوردستان و لە شۆڕشی ژینادا بە دەلیلی ئەوەی کە دەستپێشی ئەو شۆڕشە لە کوردستانەوە بوو و بە ئیبتکاری خەڵکی کوردستان ئەو شۆڕشە جرقەکەی لێدرا پەرەی پێدرا گەشەی سەند و دواتر ناوچەکانی دیکەی ئێرانی گرتەوە یعنی وای لێهات کە ئێران بەئیسا کوردستان بوو بە چاوچرا یعنی بە ڕێنمای خەڵکی ئێران ڕێنما بۆ مانایی کە خەڵک پەییان بەوە بردووە دەرشی ئەوان کردووە کە شۆڕشی خەڵکی کوردستان شۆڕشی بەرحەقە خەڵکی کوردستان خەڵکێکی شۆڕشگێڕن خەڵکێکی ئازادی خوازن خەڵکێکی متەمەدنن و بۆی هەیە کە لە ئەزموونی خەباتکارانەی ئەوان دەرز بەربژێت بۆیە ئەوە بەشێکی زۆری خەڵکی ئێران و تەنانەت دەرەوەی سنوورەکانی ئێرانیشی خستەژێر کاریگەری خۆیەوە بۆیە ئێستا بەخۆشیەوە ئەو زیهنێتە لەسەر کوردستان سڕدراوەتەوە کە بە شێوەیەکی نیگەتیڤ چاو لە خەبات و مێژووی کوردستان بکەن بەڵکە ئاواتەخوازن کە ئەو ئولگوی لە کوردستان هەیە لە ئاستی ئێرانیشدا پەرە بستێنێ وە شکڵ بگرێت هەر بۆیە ئەمە خۆی جگای ئومێدە جگای خۆشحاڵیە بەڵام لە هەمان کاتدا ئێستاش لاوازیەک ئێستاش زەعفێک کەم و کووریەک بە نیسبەت لێک هەڵپێکرانی تەنگاتەنگی یعنی محکەمی خەباتی خەڵکی کوردستان لەگەڵ خەڵکی ئێران لەگەڵ کوردستاندا لاوازە و ئەوەی کە دەبێت چی بکرێت بە باوەڕی من دەبێت ئەوە بکرێت دەبێت خەڵکی ئێران لە
بشدا ساعت حساس کان دا ساعت هستیار کان دا وکوی که لکردستان اگر فراخانی چی مانگیسن دادرید اگر نسبت به رودا و نارضایتی رودا دا اگر بردوام خباتی چی بشدا مدنی لکردستان لهمو بوار کان دا لبواری بشدا خوندکاری لبواری ماموستان لبواری جنگی لزور بواری مدنیان دا همیشه لکردستان بشدا خبات و مبارزه بو و تشکل و ریخرا و او اخوان هيا اما نبکن با الگو لمندخکانی دیکر ناوشکانی دیکی ایران بکاری بین شکلی پی بدن بیکن الگو ازمونی لیور بگرن و همان کاد دا بشیوی چی بشدا هاودلی هاوسوزی وتم لو مختع هستیاران دا پشتیوان و پاپشتی خلچی کردستان بن و خلچی کردستانیش بتردید لو کاتان دا که پیویسته همیشه هاو خبات و هاو سوز و بشدا پشتیوانی خباتی خلچی ایران گو و هر واش دوید دا هاتو دا بله زور سپاس آره کریم سپاس کم که بشتر بوی لبرنامه کمان دا من پرسیارکانم کتایی پیاتو اگر خودتان به پیویستی زن که شتیکه یکم من لطانم نپرسی و یام ایو آماجتان پینکر و فرمون نه زور سپاس دانده کم بو درفتا من که مای زیادتی لوش فیلی دیگه نما و بوکتن سپاس دانده کم و من دوی نبن و سپاس بو بینرانی عزیزیش که تاستا بدیاد برنامه کمانه و دادنیشن و تحملیان کردین تستان خوش و دستی و رفقانش که لپشت کامیرا و شو هند بگرمی دوش و من دوی بینرانی زور سپاس با باشتاریتن بله زور سپاس با ایوه حاره کریم یمانی انزامی کمیته نواندی کملا کلیم برنامه دا لگل من بشتر بون هر واس سپاس با ایوه بینرانی کملا و حسران که حاره برنامه کمان بون که تایبت بو با حتنی رئیسی سر کماری رژیم اسلامی با کردستان تا برنامه کیتر و کملا و حسران کیتر هر شاد بشید.